باس لە پزیشکێکی کورد لە ئەکا لە تاقیکردنەوەیەکا لەسەر ئاستی عێراق پلەی دووەمی بەدەست هێناوە، جا ئەمە هەم بۆ ئێمە وەکو کورد جێگەی دڵخۆشییە و لە هەمان کاتیشا بۆ ئێمە وەکو دەزگای میدیایی کوردسات دووجار دڵخۆشییە، چونکە هەر پێشکەشکار بووە لەم دەزگایە و توانیویەتی لە ڕێگەی پرۆگرامەکانیەوە چەندین بابەتی تەندروستی سوود بگەیەنێ بە هاوڵاتیان و بتوانن ڕێنمایەکانی ئەو لەگەڵ پزیشکەکانی هاوڕێیا بتوانن بەردەوام لە پرۆگرامەکانەوە پەیامی تەندروستی جوانیان هەبێ، بەڵام ئەم ماوەیەک لە ئێمە دوور کەوتەوە، ئەویش بە مەبەستی ئەوەی کە خۆی ئامادە بکا بۆ ئەم تاقیکردنەوەیە و ئەو ئاستە باشەش بەدەست بێنێ، ئێمە بە خۆشحاڵیەوە ئەمڕۆ هەم لە پڕۆگرامەکەی خۆی هەم لە لای ئێمەش لە میوانە و بەیەکەوە کۆمەڵێک گفتوگۆ ئەکەین لەسەر ئەم تاقیکردنەوەیە و بەدەستهێنانی ئەو ئاستە تا چەند ئەتوانێ لە بوارەکەی خۆیا زیاتر کاری پێ بکا بۆ خزمەتی هەموو منداڵان کە بۆ تایبەتی پزیشکی منداڵان کە ئەمە بابەتێکی زۆر گرنگە ئەویش خاتوو گەشبین کاوەیە کە بەڕێزیان ئێستا لێرە میوانن. دکتۆر زۆر بەخێر بێی. زۆر سپاس بۆ ئامادەبوونت. سەرەتا زۆر زۆر پیرۆزبایت لێ ئەکەین بە هیوای سەرکەوتنی زیاتر بە هیوای ئەوەی ئەو ماندووبوونە زۆرەی کە ئەو ماوەیە خۆتت بۆ ئامادە کرد ئەمەی تر لەمەودوا ببێ بە سوودێک بۆ هەموو مناڵان و زیاتر بتوانی بابەتە تەندروستیەکان بکەی. بێگومان زۆر سوپاس و هیوای سەرکەوتن بۆ ئێوەش هەمیشە. زۆر زۆر سوپاس. هەر لە خۆ ئامادەکردن ئەم تاقیکردنەوەیە چۆنە پێمان بڵێ جیاوازی چیە لەگەڵ ئەو تاقیکردنەوەی کە لە زانکۆکانە خۆ ئامادەکردن چۆنە و لە کوێ تاقیکردنەوەکان ئەکرێت؟ بەڵێ ئێمە کە هەموو پزیشکێک کە بوارێکی تایبەتی هەڵەبژێرێ بواری هەناوی بێ یا مناڵان بێ یا نەشتەرگەرییەکان بێ ئێمە سیستمێکمان هەیە کە سیستمی بۆردی پێ ئەوترێ کە ئەمە خوێندنێکی ئەکادیمی و پراکتیکییە بۆ ئەوەی کە پزیشکێک ئامادە بێ بێ بە پسپۆڕ لەو بوارە کە خۆی هەڵی ئەبژێرێت. ئەم پرۆگرامە پێکهاتووە لەوەی کە ئەو کەسێک ئەمجار تاقیکردنەوەیەک ئەکا بۆ ئەوەی وەربگیرێ لەو بەشە لە خوێندنی ئەو بەشە و پاشان کە تاقیکردنەکە ئەنجامدا دەستەکەی بە خوێندن. بۆ پزیشکی پسپۆڕی مناڵان ئەم ماوەیە چوار ساڵە کە پێویستە کە ئەو چوار ساڵە تۆ دەوامەکەی لەگەڵیشا چەند جارێک تاقیکردنەوە ئەکەی بۆ ئەوەی کە ئاستی تۆ هەڵبسەنگێنرێ و لە کۆتاییا تاقیکردنەوەی کۆتاییت هەیە و لە درێژەی پرۆگرامەکەیا و لەو چوار ساڵە کە ئەخوێنین ئێمە چەندین بەشە جیاوازەکان دەوامی تیا ئەکەین و و هەروەها لە ساڵی یەکەما تاقیکردنەوەی یەکەم ئەنجامەین، لە ساڵی سێیەما چەند تاقیکردنەوەیەکی ترمان هەیە کە وەکو هەڵسەنگاندنە بۆ ئەوەی بزانین ئەم کەسە ئایا ئامادەیە بڕا بۆ تاقیکردنەوەی کۆتایی و لەگەڵیشیا یەکێک لە داواکارییەکان بۆ ئەوەی کە تۆ بچیتە ناو تاقیکردنەوەی کۆتاییەوانێ ئامادەکردنی توێژینەوەیەکە کە هەچ کەسە و لەگەڵ ئەو مامۆستا و پزیشکە بەڕێزەی خۆی کە سەرپەرشتی ئەکا بابەتێ هەڵەبژێرێت و بە هاوکاری لەگەڵ ئەوە ئامادەی ئەکەن و دوایی ئەم لێکۆڵینەوەیە پێشکەش ئەکەیت و کاتێک کە لێکۆڵینەوەکەش قبوڵ کرا و ئەو ساڵانەی خوێندنەکەت تەواو کردبوو ئەو هەموو مەشق و ڕاهێنانانەی کە کردبووت بۆ پسپۆرێ جیاوازەکەی خۆت ئەو کاتە ئەچتە تاقیکردنەوەی کۆتایی ئەوانێ کە ئەمە ئیتر بڕیارە تۆ بی بە پزیشکێکی پسپۆڕ لەو بوارەی خۆتا. لە کۆی هەموو عێراقدا ئەو خوێندکارە پزیشکانەی بەشداریان کردبوو چەند خوێندکار بوون و هەروەها کوردەکانیش کە لەگەڵ تۆیا بەشداریان کردبوو چەند خوێندکاری پزیشک بوون؟ بە خۆشحاڵیەوانێ هەم لە سلێمانی و لە هەولێر ئێمە سەنتەرمان هەیە واتە کاتێک کە خوێندکارێک ئەیەوێ لە پسپۆریەکا بخوێنێ پزیشکێک ئەبێ سەنتەری هەبێ بۆ ئەوەی بتوانێ لەو نەخۆشخانەیە ڕاهێنان بکا ئەگەر سەنتەرت نەبێت تۆ ئەبێ بڕۆیت بۆ شوێنێکی تر شارێکی تر کە سەنتەری تیابێ بە خۆشحاڵیەوە لە سلێمانی و هەولێریش سەنتەری خوێندنی پسپۆڕی پزیشکی مناڵان هەیە و چەندین پسپۆڕی تریش هەیە کە پسپۆڕی مناڵان سەنتەرەکەی نەخۆشخانەی دکتۆر جەمال ئەحمەد ڕەشیدی مناڵانە کە بە خۆشحاڵیەوانێ هەموو ساڵێک چەند ژمارەیەکی زۆر لە پزیشکان لەوێ مەشق و ڕاهێنان ئەکەن و فێرەبن و هەم خزمەتی نەخۆش ئەکەن هەم لەگەڵیشیا چونکە نەخۆشخانەکە فێرکارییە ئەمە یاریدەدەرێکە بۆ ئەوەی کە ئەو پسپۆڕە و ئەو پزیشکە بەڕێزانەی کە مامۆستای ئێمەن سەرپەرشتی ئێمە ئەکەن لە تەواوی ئەو ساڵانەی ڕاهێنانەکەمانە هەتاوەکو بتوانین ئێمە ئەو ڕاهێنانە پێویستە بکەین کە تۆ پێویستە و لە هەموو بەشە جیاوازەکانی مناڵانە هەتاوەکو بڕۆیت بۆ تاقیکردنەوەکان و تاقیکردنەوەکەش دوو قۆناغە، قۆناغی یەکەمی تاقیکردنەوەی نووسینە یانی نەزەری. تاقیکردنەوەی دووەممان تاقیکردنەوەی پراکتیکیە کە تۆ لەسەر نەخۆش و لەسەر تاقیکردنەوەی پراکتیکی کاتێک کە تۆ کەیسێک بۆیە نەخۆشێک بۆیە چۆن مامەڵە لەگەڵ ئەماکەی چۆن پشکنینی بۆکەی هەڵەسەنگێنرێی وەکو ژمارەکانیش کە تۆ پرسیت ئێمە لە سلێمانی پزیشکە کوردەکان چوار کەس بووین و لە هەولێریش حەوت کەس و کۆی عێراق نزیکی 60 خوێندکارێک بووین کە تاقیکردنەوەمان کردووە لە تاقیکردنەوەی نەزەری و بۆ تاقیکردنەوەی عەمەلی بێگومان بەداخەوە هەندێک کەس هەندێک لە هاوڕێکانمان نەیانتوانیوە لە قۆناغی یەکەمی تاقیکردنەوەی نەزەریەکە دەربچن، بۆیە بۆ قۆناغی دووەم کە تاقیکردنەوەی عەمەلیە ژمارەمان کەمتر بوو، ژمارەمان 36 کەس بوو کە لە 36 بە هەموو سەرتاسەری عێراق و بۆ خۆشحاڵی و ئیمتیحانی تاقیکردنەوەی پراکتیکەکەش هەمان شێوە لە سلێمانی بوو کە توانیمان لە سلێمانی ئەو ئیمتیحانە بکەین، ئەویش بەهۆی ئەوەیە کە شوێنێکی زۆر باشە و زۆر گونجاوە و یانی وەکو شوێنێکی دانپیانراو دانراوە بۆ تاقیکردنەوەکە. زۆر باشە دکتۆر ئیتر ئەتوانی دەست بەکار بی لە نەخۆشخانە و بۆی کە زیاتر ئەوەی کە هەم لە ڕووی نەزەڕی و هەم لە ڕووی پراکتیکیەوە وەرت گرتووە ئەمە پێشکەش بە مناڵان بکەن. بەڵێ بێگومان کاتێک ئێمە ئەم دوو تاقیکردنەوەیە تەواو ئەکەین پلەکەمان ئەگۆڕێ بۆ پزیشکی پسپۆڕی مناڵان و لەم کاتەیا لە قۆناخەکانی پزیشکیا هەمووی وەکو دەرەجات وایە ئەبێت دووبارە بڕۆیتەوە دەرەوەی شار لە دەرەوەی شار خزمەت ئەکەین واتە لەو شوێنانەی کە لە دەرەوەی مەرکەزی سلێمانیە ئیتر بەپێی پێویستی ئەو شوێنە و بەپێی ئەوەی کە چەند پزیشکی لێ چەندیان پێویستە ئێمە بۆ ماوەی دوو بۆ سێ ساڵ ئەبێت لە دەرەوە خزمەت بکەین و لەوێ دەوام ئەکەین و هەرچ نەخۆشێکی مناڵان هەبێ بەپێی سیستمی نەخۆشخانەکەی ئەو شوێنە دەوامی تیا ئەکەین و دوای دوو بۆ سێ ساڵەکە ئەنجا ئەگەڕێینەوە بۆ ناو شار دووبارە. گرنگە ئێوە خزمەت ئەکەن لە هەر شوێنێک بێ هەر منداڵ و خزمەتێک. با بێینەوە سەر تاقیکردنەوەکە. ئەو لیژنەیە کە هەڵسەنگاندن ئەکا ئەو پزیشکانە، پزیشکەکان هەموویان هی دەرەوەی کوردستان بوون یاخود پزیشکی کوردیشی تێدا بوو؟ بەڵێ. لە تاقیکردنەوەی بۆردی عەرەبیە سیستمێکی ئەکادیمی زۆر پێشکەوتووە کە ئەبێ هەموو شتەکان زۆر بە جوانی ڕێکخرابێ بۆیە زۆر گرنگە کە ئەو کەسانەی تاقیکردنەوەکە ئەکەن لە دەرەوەی وڵاتەوەیەن و لە ناو عێراقیشەوەیەن دوو گروپن لە چەندین وڵاتانەوە بۆ نمونە میسر، ئوردون، یەمەن. لە لوبنان، لە سوریاوە ئێمە پزیشکی پسپۆڕی مناڵانێک کە هەریەکەیان پسپۆڕێکی جیاوازی وردی مناڵانیان هەیە یاخود پزیشکی پسپۆڕی مناڵانی گشتین ئەمانەیەن و گروپێکی تریش هەر لە ناو عێراقە لە چەندین شارەکان و لە سەنتەرە جیاوازەکانەوەیەن ئەم مامۆستایانە هەمووی پێکەوە هەڵسەنگاندنەکە ئەکەن واتە هەم مامۆستای کوردمان هەبوو لە سلێمانیەوانێ لە هەولێرەوانێ و لە عێراق بە گشتی و لەگەڵیشا لە دەرەوەی وڵاتانی عەرەبی لە وڵاتەکانی تریشا. تۆ وەکو پزیشکێکی خاتوون و وەکو دایکێک تا چەند قورس بوو بۆ تۆ ئامادەکارییەکان بۆ ئەو تاقیکردنەوەیە؟ تاقیکردنەوەکە بێگومان هەرچ پزیشکێ بەم قۆناغەیا ڕۆشتبێ ئەزانێ کە سترێسێکی زۆری هەیە و قورسییەکی زۆری هەیە و لێپرسراوێتییەکی زۆرە. واتە تۆ ئەو چەند ساڵە کە مەشق و ڕاهێنانت کردووە شتێکی زۆر باش فێر بوویت، زۆر ئامادەی، بەڵام تاقیکردنەوەکە یەکێکە لە بەشە هەرە سەرەکیەکانی کە تۆ ئیتر ئەبی بە پسپۆڕ بۆیە زۆر گرنگە زۆر بە جوانی خۆت ئامادە بکەیت هەموومان کە ئەگەینەوە قۆناغە سترێسێکی زۆرمان بۆ دروست دەبێ ئەبێ کاتێکی تایبەت تەرخان بکەیت چونکە هەم شتەکان ئەو مەنهەجە کە ئێمە سەعی تیا ئەکەین هەم زۆرە هەمیش پێویست دەکا بێگومان ئەزانن بواری پزیشکی بوارێکی زۆر زۆر ورد و دەقیقە ئەبێت شتەکان زۆر زۆر بە باشی کۆنترۆڵ بکەیت هەتاوەکو بتوانیت سەرکەوتوو بی لەو قۆناغانە. دکتۆرە ئەمە دوو جۆر تاقیکردنەوە بووە لە نەزەرێکی ئەڵێن ئەمە زانستەکەیە زانستی پزیشکیەکەیە بەڵام لەوانەیە خۆشت باشتر بزانی پراکتیکیەکەی زیاتر سوودتان پێ بگەینێ لەوانەیە زۆر بەی پزیشکەکانمان هەیە لە نەزەرێکە زانستەکەی بە تەواوەتی لایە بەڵام کاکەوێتە پراکتیکی لەوانەیە زۆر کات لاوازی پێوە دیار بێ لەم تاقیکردنەوەی پراکتیکیە چ چ سوودێک بە ئێوە بەخشرا بۆی کە بتوانن زیاتر لە ناو بابەتەکەیا قوڵتر بنەوە چونکە زۆر جار بە ئەڵێ بە کرداری بەرکەوتنم بەبێ لەگەڵ شتەکەیا ئەنجا ئەزانم چیە. بەڵێ بواری پزیشکی مناڵان یەکێک لە قورسیەکانی خۆی ئەوەیە کە تۆ چۆن مامەڵە لەگەڵ مناڵێکا ئەکەیت. هەستیارە. بەڵێ ڕەنگە مناڵەکە نەتوانێ قسەو لەگەڵ بکا، نەتوانێ پێو بڵێ کێشەکەی چیە، گرفتەکەی چیە، تۆ لە دایکی یا لە باوکی یا لە کەسێکی نزیکەوە زانیاریەکان وەرەگری، دوای ئەوە کە تۆ پشکنین بۆ مناڵەکە ئەکەی، چۆن مامەڵەی لەگەڵا ئەکەی، چۆن قسەی لەگەڵ ئەکەی، چۆن ڕازی ئەکەی کە بهێڵێ تۆ پشکنینی بۆ بکەی، یاری لەگەڵا بکەی، ئێمە چەند تەکنیکێکمان هەیە کە لە پزیشکە بەڕێزەکانمانەوە مامۆستاکانمانەوە فێر بووین کە چۆن بتوانین ئەم مناڵە ڕازی کەین پشکنینی بۆ بکەین، بۆیە ئەم تاقیکردنەوەی پراکتیکیە گرنگیەکی لەوەیایە کە تۆ لە نەزەریەکەتا دەرچووی ئەزانن تۆ زانیاریەکی زۆر باشت پێیە و ئامادەی، ئەمە بۆ هەڵسەنگاندنی ئەو کەسەیە کە ئایا چۆن ئەتوانێ ئەم شتانە لە بواری پراکتیکیا و لەسەر نەخۆشەکە چۆن دووبارەی ئەکاتەوانێ و چۆن لەگەڵ ئەم نەخۆشە هەڵسوکەوت ئەکا ئەوە گرنگیەکەیەتی ئێمە لەو تاقیکردنەوەیە چەندین بەشی جیاوازی تیایە بە دوو ڕۆژ تاقیکردنەوەکە ئەنجام ئەدرێت کە هەر یەکەی و بوارێکی جیاوازی ژیانی ڕۆژانە و پراکتیکی ئێمە هەڵەسەنگێنێ کە تۆ چۆن مامەڵە ئەکەی لەو کاتەیا و و کاتێکی دیاریکراویشی هەیە بۆ هەر بۆ هەر station ێکمان دە خولەک هەیە کە لەم دە خولەکەیا تۆ ئەبێ تەواوی ئەو شتانە cover بکەی هەمووی یانی جێبەجێ بکەیت و هەمیش ئەو ئەنجامانەی کە خۆت بەدەست هێناوە لە نەخۆشەکە و لە ئەو شتانەی کە سەرنجیاوە ئەبێ لەگەڵ ئەو کەسەیا کە هەڵسەنگێنێ و تاقیکردنەوەکە دەکا دووبارە وەکو مناقەشەیەکی بچوک ئەکرێت کە تۆ گەشتویتەتە چ ئەنجامێک لەم نەخۆشەوە بۆیە ئەمە پیشانی ئەیا کە تۆ چۆن مامەڵە ئەکەی لەگەڵ هەر نەخۆشێکا. کەواتە پێوەرەکانی ئەنجامی تاقیکردنەوەکان قۆناغی یەکەم و قۆناغی دووەمیش هەردووکی کۆ ئەکرێتەوە بەیەکەوە یاخود پێوەرەکانی چۆن بووە؟ بۆ تاقیکردنەوەکە هەرچ کەسێک لە قۆناغی یەکەم دەرچوبێ چێتە قۆناغی دووەمی تاقیکردنەوەی عەمەلی و لە عەمەلی کە دەرچووی ترەوە کۆتا قۆناغە و تۆ بۆ بەدەستهێنانی پلەی یەکەم و دووەم و سێیەم یەکە. بەڵێ. بۆ بەدەستهێنانی پلەی یەکەم و دووەم و سێیەم یەکە لە تاقیکردنەوەکەیە. بەڵێ. ئەوە لە کۆتایی دەرەچێ کاتێک کە ئێمە شەهادەکە وەرەگرینەوانێ هەردووکی کۆ ئەکرێتەوە بەڵام دڵنیا نیم لە ڕێژەکەی کە چۆن دابەش ئەکرێتەوانێ بەڵام ڕێژەی هەردووکیان وەرەگیرێتەوانێ و دووبارە ئەنجامی ئەوە دەرەچێتەوانێ کە چ کەسێک پلەبەندیەکەی چۆنە. دکتۆر ئەم تاقیکردنەوەیە ساڵانەیە یاخود چۆن ئەنجام ئەدرێ هەموو پزیشکەکان ئەتوانن بەشداری تیا بکەن یاخود پێش ئەو دوو تاقیکردنەوەیە هەڵسەنگاندنێکیش هەیە بۆ ئەوانەی کە ئەیانەوێ بەشداری ئەم تاقیکردنەوەیە بکەن؟ بەڵێ ئێمە لە ساڵی یەکەم یەکەم جار پێش ئەوەی بچینە ئەو بەشە بەگومان ئەو کەسە لەو بەشە وەرگیراوە بۆ نمونە لە بەشی مناڵان وەرگیراوی تاقیکردنەوەیەکی بووی بی بە خوێندکاری بۆرد کە لەو تاقینەوەی دەرچووی بێ خوێندکاری بۆرد لە ساڵی یەکەم تا تاقیکردنەوەیەکە هەیە ئێمە پێڵێن تاقیکردنەوەی primary ئەمە یەکەم دانەیە دوایی دووەم ساڵ لەبەر ئەوەی کە دەوامێکی زۆر زۆرە هەیە تاقیکردنەوەمان نییە. لە ساڵی سێیەما هەڵسەنگاندنی مانگانەمان هەیە، هەر مانگە و لەسەر کۆمەڵێ بابەتە کە پێشتر پێت دەوترێ و تۆ بۆ ماوەی یەک مانگ خۆت ئامادەکەیت و لە کۆتایە تاقیکردنەوە ئەکەی و لە کۆتایی ساڵی سێیەما تاقی پێشکەشکردنی ئەو بەحسەیە کە کردووتە و لێکۆڵینەوەیە. کە ئەمانەو هەمووی تەواو کرد ئامادە ئەبێت و کەسەکە لە دوای تەواوکردنی چوار ساڵەکە کە چوار ساڵەکەو تەواو کرد دوای چەند مانگێک دەست دەکەی بە دوو تاقیکردنەوەی کۆتایی کە تاقیکردنەوەی نەزەری و عەمەلیەکەیە. زۆر باشە بێینە سەرەوەی ئاستی ئەو خوێندکارانەی ئەو پزیشکە بەڕێزانەی وەکو جەنابت کە بەشداری ئەم تاقیکردنەوە بوون لەسەر ئاستی عێراق پزیشکی پێویستی وا باش و ئاست بەرزمان هەیە کە ئیتر بتوانین پێویستمان بە پزیشکی دەرەوە نەبێت؟ بەڵێ بێگومان. کاتێک کە ئێمە ئەم تاقیکردنەوەی ئەنجام ئەیەین بەڕاستی تاقیکردنەوەیەکی قورسە و بە زۆر بە باشی دابەش کراوە واتە لە بۆردی عەرەبی و بۆردی کوردی و بۆردەکانی تریش بێگومان. بەڵام من کە خۆم خوێندکاری بۆردی عەرەبیم زۆر باش گرنگی بەوە ئەدرێ کە ئەم تاقیکردنەوەیە زۆر یەکسان بێ زۆر بەرفراوان بێ واتە هەموو ئەو لایەنانەی کە پزیشکێک پێویستیەتی هەمووی cover ئەکا واتە هەموو بابەتەکان کە تۆ پێویستە بە بڕی جیاواز جیاواز لەو تاقیکردنەوەیە هەیە کە تۆ هەموو لایەنەکانی ژیانی ڕۆژانەی نەخۆش بۆ دیاری ئەکا کە تۆ بتوانی دەرچی بێگومان بە خۆشحاڵیەوانێ هەم لەسەر ئاستی سلێمانیش هاوڕ ئێمە چوار هاوڕێ بووین هاوڕێکم پلەی چوارەمی بەدەست هێناوە هاوڕێکی تریشم پلەی شەشەم من دووەم بووم واتە سلێمانی بە خۆشحاڵیەوانێ کە پلەیەکی زۆر باشمان بەدەست هێنا لە تاقیکردنەوەکە. بە هیوای سەرکەوتن جارێکی تر پیرۆزبایی لێ ئەکەین. زۆر سوپاس بێگومان منیش ئەمەوێ سوپاسی هەموو مامۆستاکانم بکەم و هەمیش هاوڕێکانم کە بێگومان ئێمە کاتێک کە ڕاهێنان ئەکەین هەموومان پێکەوە و هەرچ کاتێ ئێمە هەموو کاتێ هاوکار بووین بەیەکەوانێ بێگومان لە ژیانی پزیشکیە هەتا هاوکار بی پێکەوە هەتاوەکو لەگەڵ هاوڕێکانتا بە teamwork کار بکەی یارمەتی یەکتر بی ئەو زانیارانە تاوەکو بەش بکەی لەگەڵ یەکتریا باشتر هەم خۆت سوودی لێ بینی هەم هاوڕێکانیشت. دەستەکانت خۆش بێت. بەتەمانی بگەڕێیتەوە سەر شاشە و کاری میدیایی دەست پێ بکەیتەوە؟ وەڵایی لە ئێستا بێگومان زۆر زۆر حەزەکەم و ئەمەوێ باسی ئەوە بکەم کە کوردسات یەکێکە لە هەرە شانازیە گەورەکانی ژیانم من یانی زۆر دڵم پێ خۆشە کە بۆ ماوەی شەش ساڵ زیاتر بەردەوام لە کوردسات بووم و لەسەر شاشەی کوردسات کە ئەو بەرنامانەی کە بە ڕای خۆم و ڕای بینەرانیش و هاوڕێکانیشم هەموومان لێرەش لە کوردسات کە ئامادەمان کردو هەمووی بابەتی زۆر زۆر گرنگ بوون کە زۆر گرنگە بۆ هۆشیارکردنەوەی خەڵک. لە ئێستا بەهۆی تاقیکردنەکەوە چەند کاتێک بوو دابڕابووم، هیوادارم ئەگەر لە کاتێکی ترا و لە قۆناخێکی ترا بتوانم بە شێوازێکی زۆر باشتر بگەڕێمەوە. ئێمەش هیوادارین. دەسەکانت خۆش بێت دووبارە. زۆر سوپاس. سوپاس بۆ ئامادەبوونت. سوپاس بۆ ئێوەش. زۆر سوپاس. دەست خۆش.